بەڵێ بیسەران و بینەرانی بەڕێز، ئەم کاتە و هەموو کاتێکتان باش. سڵاوی جەلال گۆڵەیی لە ئێوەی بەڕێز و خۆشەویست. بینەری HD گەڕیان، بیسەری 94.1، ئەم کاتە و هەموو کاتێکتان باش. ئەمڕۆش یەکشەممە دوو بەرنامەی تایبەتم هەیە. من خۆم ڕێباز تالیقم لە کاک جەزایە، کەچی خۆشم وام لێ هاو. دوو بەرنامەی ڕاستەوخۆم هەیە بە دوای یەکە. بەرنامەی یەکەمیان لەگەڵ هونەرمەندی خۆشەویست، هونەرمەندی لاو کاکە سەیوان بازیانی. زۆر بەخێر بێی سەیوان گیان. سەر ئەو پانایی چاوە. کاکە کردار، بزانم ئەمڕۆ چۆن کردارێکم بۆکەی. ئەمڕۆ بیسەلمێنە بە ناوەکەتە. بە کیبۆردە جوانەکەی دەست و چاوی خۆش بێ عەزیەتمان یا ئیشەڵا بەرنامەی دووەمیش هەر بەشداریمان لەگەڵاکە. کاکە شاکار بە سازە جوان و خۆشەکەی. شاکار گیان تۆش زۆر بەخێر بێی سەر هەردوو چاوم. سپاسی کاکە میرشا دەکەم کە تیکتۆکی جەلال گۆڵەیی کردۆتەوە، ڕێز و حورمەتم هەیە بۆ هەموو بینەرانی تیکتۆکی جەلال گۆڵەیی. دەستخۆشی بۆ کاکە ڕێبازی گوڵ کە ئەرکی هەموو هەردوو بەرنامەکەی خستۆتە سەر شانی خۆم، هەر هەم بە مۆنتێر و کورە بە کامێرە و بە هەمووی. دەست و چاوی کاکە بورهانیش خۆش بێ، چاوی ماچەکەم. خۆشەویستان بەرنامەکەم ڕاستەوخۆیە، 0771 471 52 64، ئەمە بۆ ئاسیایە، 0750 727 85 35، ئەمە بۆ ڤایبەر، 0771 891 75 75، ئەمەش بۆ کوردانی تاراوگای بەڕێز، ئەتوانن ڕاستەوخۆ پەیوەندیمان پێوە بکەن. خۆشەویستان لەگەڵ داغڵبوونی بەرنامەکەما ئەمەوێ شتێکتان پێ بڵێم. ئاسپی بە توانای شاری سلێمانی کاک ئاری فاروق بە هاوکاری خۆم بەرنامەیەکی PA 600 مان دروست کردووە، چەند ڕۆژێکی تر بۆتان ئیعلان ئەکەین. ئەوەی کە P 600 ی هەیە بەرنامەیەکی خۆش و جوانە، پشوارە کورتمان کردۆتەوە کردوومانە بە 600. ئەوەی کە ئارەزووەکا پەیوەندی بکا بە جەلال گۆڵەی و بە ئاری فاروقەوە، 0770 152 67 26، ئەمە هی خۆمە بابە، 0770 506 1600. ئەوە هی کاک ئاری فاروقە، کێ ویستی با بێت. بەرنامەی پیشەسەد لە یەک ڕۆژا ئێمە ئەیین بە بەڕێزتان. باش دەست خۆشی بۆ ئاوی سلێمانی، سپاسیان ئەکەم کە سپۆنسەری HD گەڕیانن. سپاس بۆ IQ کە 6 مانگی بۆ تازە کردوینەتەوە. سپاسی فازلین ئەکەین کە ئەویش ساڵ بۆ ساڵ بە free خەتەکەمان بۆ کاتەوە، سپاسیان ئەکەین. چاوی هەموو لایە ماجەکەم کاکە سەیوان بەخێر. قوربان کاکە جەلال، چاو ماجەکەم. سەیوان بازیانی. قوربانە. هەر خەڵکی بازیانی. بەڵێ بەڵێ. ناو بازیان؟ هەر ناو بازیان. یانی ئەتراف نی باڵێن چۆن. هەر لەوێش لەدایک بووم. باش. خۆی کە بازیان بە بەیت ناسراوە وایە؟ بەیتی میوە. خۆ نیتانە؟ نێمە نەوەڵا. لەوێ نیشتەجێ یا لە سلێمانی؟ لە بازیان هەر نیشتەجێ. زۆر باش. ڕێز و خۆشەویستیم هەیە بۆ تەواوی خەڵکی بازیان. چاوی قوربان سوپاس. ئەچمە لای بەرهەمێکی خۆشی کاکە سەیوان و دوایی ڕاستەوخۆ لە خزمەتانە. قوربانە. ئافەرم بابە. دڵنیام نایەتەوە وەرچەندە زۆر تکام کرد، باجی ئەڵای خۆم مەیەم، مەزانم کە خەتام کرد. ئەو دای من لەلای من بوو، بەڵام من زۆر تەنیام کرد. هیچ بڕوام بە تۆ نەبوو وە تا دڵم پڕزام کرد. بۆ گەڕانەوەت لای خوا وەزاران جار نزام کرد. هیچ نەبێ یەک جار وەرە تا بزانی دوعام کرد. خۆم لە ڕادوای گەڕیانم جەواکەم یەک جار خۆش کرد. من وەکو هونەرمەندێ جەلال پێشکەشکاری کرد. شاکار بە بەرگەی خۆشە شاکار بە وەرگە خۆشە دڵی منی سەرسام کرد. کردار بە وەرگە خۆشە وا بازیانی سەرسام کرد. شاکار بە پەنجەی نەرمی سازەکەی شێت و هار کرد. خۆشحاڵیم کە توانیم ئەو دەم قبوڵ کرد خۆشحاڵم کە توانیم ئەمڕۆ ئەمەم قبوڵ کرد. یاڵا. تایبەت بۆ گەڕیانە حەیاتەکەی کاکە جەلال. هیچ لێوێک بەتام نییە لێوی درۆی تۆ نەبێ هیچ میوەیە خۆش نییە جووتێ مەمەی تۆ نەبێ هیچ میوەیە خۆش نییە جووتە لیمەی تۆ نەبێ هیچ پەتێ نابخنکێنێ دوو زوڵفی لۆلۆت نەبێ ئارام ناگرم بە هیچ کەس کە گفت و گۆی تۆ نەبێ هەست بە هیچ بۆنێ ناکەم بۆنی شامپۆی تۆ نەبێ برین بە هیچ نابەستم ماکسی پەڕۆی تۆ نەبێ هەموو شتێ تاڵەڵام لێوی مترۆی تۆ نەبێ ئەو مامۆستایەش بمرێ کە لە زانکۆی تۆ نەبێ متمانەم بە کەس نییە بە ڕاستگۆی تۆ نەبێ من سێدارم بۆ چییە من سێدارم بۆ چییە پرچی لۆلەی تۆ نەبێ هیچ شتێ لە شمشێر ناچێت جووتە برای تۆ نەبێ هیچ شتێ لە شمشێر ناچێت جووتە برای تۆ نەبێ لە هیچ هاندێ هەڵناگرم لە ئایفۆنی تۆ نەبێ لە هیچ هاندێ هەڵناگرم لە هواوی تۆ نەبێ سەیوان بازیانی دەیڵێ لە لای کاک جەلال نەبێ شکار و کردار لێیەن سەیوان بە قوربان و بێ من لە ڕادوای گەڕیانم گۆرانی ئاوا دەبێ ژێ. الله الله. ژی. پێشکەشە بە ستافی گەڕیان. یەکەم جار بوو کە بینیم عاشق بووم بە چاوی تۆ شەیدا بووم کەوتمە داوی ئاو قەد و لاوی تۆ ئێوانەوە گرفتار بووم باگری چەو خاوی تۆ ئێوانەوە گرفتار بووم باگری چەو خاوی تۆ دڵ شەیدا بوو بە ماچی لێوی مسلی قاوەی تۆ سەرەتا زۆر دڵخۆش بم کە کەوتمە ئەو داوەی تۆ وام هەست دەکرد یەکەم کەسم کە دێمە ناو ژیانی تۆ وام زانی شاش و جوانی سەر شەقامە و کاوەی تۆ وامزانی شاز و جوانی سەر شەقامەی کاوەی تۆ نەمدەزانی پەسەندی شازادەی بانەکەی تۆ وامزانی تۆ شازادەی شازادەی شنۆ بانۆ. قوربانێ بم کاک جەلال ئەوە واتمە خزمەتۆ قوربانێ بم کاک جەلال ئەوە واتمە خزمەتۆ ستافی ڕادیۆی گەڕیانی خوایە بۆی نەکەم ڕۆڕۆ. قوربانت بم. گەرچی بیان زۆر بوون بۆ ئەم ئاشبوونەوەمان من هەموو کات ئامادەم من هەموو کات ئامادەم بۆ دیدار هەموو دەمان تۆ دەڵێی من تۆم ناوێ زۆر کەس هەن بۆم بەتەمان من دەڵێم مەر تۆم دەوێ یان بۆ تۆم یان بۆ نەما من دەڵێم مەر تۆم دەوێ یان بۆ تۆم یان بۆ نەمان تۆ دەڵێی تۆ هەژاری نییە پێک پارونان تۆ دەڵێی تۆ هەژاری نیتە تۆ یەک پارونان من دەڵێم برسیم نابێ بگرم نەمەما من دەڵێم برسیم نابێ داوێ دەمخەمە مەمان تۆ دەڵێی تۆ دەڵێی تۆ دەڵێی کاتە دنیا بۆ کێشوانی هەفتەمان خۆ من دەڵێم لە لات دەبم هەموو جومعە و پێنجشەمان من دەڵێم لە لات دەبم هەموو جومعە و پێنجشەمان تەنیا ناکەم لات دەبم تەنیا ناکەم لات دەبم هەتا پیری و پشتەمان چون دیداری تۆ خۆشە بۆ دڵداری نەرخەمان وەسفی جوانی تۆ دەکەم بە زەڕبوونەی و کەمان دەڵێم زۆرم خۆش دەوێی دەڵێم زۆرم خۆش دەوێی بە دوور لە گاڵتە و گەمان دەست لە باڵا تەڵ ناگرم هەتاکو ئاخر زەمان قوربانێ بم کاک جەلال خۆمێ دەکەم بە قوربان من لە ڕادیۆی گەڕیانم تایبەت بۆ ڕادیۆی گەڕیان ئەمڕۆ گەلێ خۆشحاڵم من لەلای مامۆستاکە. تایبەت پێشکەشە بە ستافی ڕادیۆی گەڕیان دەستان خۆش. چاو خۆش بەخێر بەڕاستی کردڕاستی شاکاری سەلماندویانە من ڕێباز تەسەوری وەم ناکرێ و مۆسیقا جوانە لێ بن یاخوا دەستان خۆش بێت جا خەڵک بەم نەڵێ کاکە بۆ وازت لە سایزەر هێناوە کاکە چی واز نەهێن ماشەڵاڵی بدۆ بنە چاوتان ماجەکەم وەڵی تر کاکە ئێمەش دەبێت چۆڵی کەین بۆ چوار گەنجی جوانی ئاوا کێ کاکە توانامان لەگەڵایە لە بەریتانیاوە کاک توانام کاتەوە باش. کاک جەلال چۆنی دەنگ و باسێ؟ برای عەزیزی منی سپاست ئەکەم تۆ باشی؟ وەزعی چۆنە دەنگ و باسێ؟ قوربانت بم زۆر زۆر سپاس. نانا ئەمڕۆ جەو ساف دیارە قاتەکەو لێیە دەموچاوێکی جوانێ پێوەیە ئەمڕۆ ئەمڕۆ جەو هەیە. قوربانت بم سپاست ئەکەم وەڵاهی ئیتر بەرەو بەهار ئەچین. ئافەرم ئەنجا بەخێراتنی ئەو پیاوە ئەکەین کاکە سەیوان بازیانی وایە؟ بەڵێ. جا ئەو بازیانیانەمیان عاشقن کاک جەما کاک جەلالەوە بزانە بازیانی زۆر عاشقن. خوا بەڕاستە؟ ئای چۆن ئەوە نییە لەشکەکەی بەستمە ناو چاومەوە پەڕۆکەی تۆ نەبێ نای بەستمە ناو چاومەوە نازانم جۆکی هەبوو گەرم بوو بوو مامە جەلال خەیسە چەپەکەی بۆ گرم بەخوا بە تەنیا لە دوکان. قوربانم برای وەڵا بەس بەندێژێکی بەڕاستی باشە. بەڕاستی ئەو ئەسفلێرەش کاکە کردار کرداری پێ خوا هەڵناگرێ لەگەڵ ئەو کاکە شاکارە. ئاگاداری خۆشست هەوار خەڵکی پیرەمەگرونن. وەڵا برا حەشری بێکە کاک جلال تۆ باوی نەماوە براکەم تۆ کاتی عاسفێلی ئەمانە نەبوو ئێستا من جیلی تازایە تۆ ناتوانی وەکو ئەوانە بکەی. بە تایبەتی خەڵکی پیرەمەگرون منیان زۆر خۆشەویست ئەو کاتە چونکە ئیشەکانمان حەفلەو شتێ زۆر لێ بوو. لەگەڵ کاروان وەڵا خەباتیا کاک هەر لەوێ جەلال نەڵێم بەدە هەموو کەس تۆی خۆشەوێ بەڕاستی یانی هەموو شوێن ئەگەر جمهوری خۆت هەیە و خەڵک خۆشیەوی کەسێکی یانی دڵپاکی کەسێکی بەڕاستی هەموو کەس خۆشیەوی. خۆتان خۆشەویستن ئێوە ئەزیزن خیانەت قوربان. نییە و کەسێکی دڵسافی بەڕاستی هەموو کەس خۆشی دەستخۆشی ئەو کاکەیە ئەکەم کاکە سەیوان بازیانی ئەمە گۆرانی وشتی هەیە لە یوتوبە؟ وەڵایی ئەگەر لێی ئەبێ بەڵێ ئیشەڵا. بە قوربان. ئەبێ ئەی باشە گەڕیان ئەزانیت؟ ئارە وەڵا شتێک هەیە لێزانین ئیشەڵا. دە گەڕیانێکیشمان بۆ پیاکە عەیب نەبێ دوای ئەو شتانی تر. ئا هەر ئێستا سەریع نا. یەک گەڕیانی پێڵم ئا ئێستا. دەی کاکە گیان هیوادارم هەر لە خۆشیا بن کاک جەلال گیان تەندروست باش و ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک. قوربانت بم کاکە توانا گیان تۆ برای ئەزیز و شیرینی ئێوە ئێمەی. بەڕێزن چاو ماچەکەم چاو ماچەکەم کاکە جەلال دەست خۆشی بۆ کاکە ڕێبازی گوڵ و دڵی ڕادیۆی گەڕیان. زۆر زۆر سپاس بە ناوی کاکە ڕێبازمەوە نەخۆشە ئەمڕۆ تۆزێ. توخوا باوکە ڕۆ چیەتی. دەک پەتایەتی ئەڵێی مریشکە سپیەکانە یەک هەوا لێی با ئەرێ بۆ نەخۆش دەکەوێ خاتری خوا قورعان ئەم ماڵی کوڕە ناوە. ڕۆژ تارە نەخۆشە ڕۆژێ دانی یەشێ ڕۆژێ پەتایەتی ڕۆژێ نازانم بێ تاقەتە بۆ؟ ناسکە ناسک یەک هەوای بەرکەوێ هیوایەتی هاوینە. ئەزانی چی ڕێزم هەیە وەکو کاک جەلال ڕێزم هەیە بۆ کاک وەکو مریشکە هینەکان وایە جوچکەکانیان فرۆشت بە هەموو شتێک لە خۆ نەخۆش بوو. ئافەرم. ئەرە بە قورعان ڕێزم هەیە بۆتان کاکە گیان خواتان لەگەڵ. برای گەورەی ئێمەی زۆر زۆر سپاس بۆ کاکە توانای ئەزیز هاوڕێ و ئەندامی میدیاکانی گەڕیان سپاس دەکەم. سەیوان گیان با بێمەوە لای تۆ باوکی باوک مەترسە هینم نییە، پرسیاری ئەوەم نییە. ئاسایی خۆش کەسێکی کراوەی. ئەم دوو پیاوە پیرەمەگرونین؟ بەڵێ بەڵێ. ئای لەشتان ساغ بێ من بۆی وا مچوکا زۆر لێ خەڵکی پیرەمەگرون زۆر پیرۆز و جوانن لای من هەڵبەتە هاوڕێی زۆر جوان و خۆشەویستم هەیە لەوێ بە ئێستەشەوە هەر پەیوەندیم لەگەڵیانا هەیە کاکە دیاری ئاسایش لێرەوە ڕێزم بۆی هەیە یعنی ئەگەر لە سێ شەوا بێ شەوێر هەواڵم پرسێ زۆر بەڕێزی تایە حورمەتم هەیە بۆ هەمویان جا ناو بە ناویش دەعوەت مەکەن بۆ دوکان بۆ ڕاو ئەوە لە هەمووی خۆشترە باش یاخوا بەخێر بێن سەر هەردوو چاوم پیرەمەگرونیەکان تاجی سەری منن سەیوان جان بێجگە لە کاری هونەری بە چیترەوە خەریکی؟ وەڵی من دەوامیش ئەکەم و نانەوایش ئەکەم. بێ ئیشە زانی ڕێباز یەک ئیشی نییە. ناوەڵا. ماشەڵای لێ بێت دەوام و نانەوایی و هونەرمەندیش ئەی ئافەرم. خۆی خەڵکی کاسبم من خۆشەوێ. قوربانەوە. بەس هەڵبەتە ئەمەت نەکردووە بە پیشەی. وەڵای پیشەکە چی تر. بژێوی ژیانە لەسەر. نەوەڵا نەوەڵا. خۆی هەچ کەسێ بژێوی ژیانی لەسەر هونەر نەبێ ئیشێکی باش ئەکا و سەرکەوتووش ئەبێ. بەقوربانەوە. من دەمێک هەیە ئەزانم کە تۆ گۆرانی ئەڵێیت و لەگەڵ منیشا خزمەت کاگالانی زۆر یەک دوو گەڕتیش پێوتم بە قورعان بە بۆنەی نەخۆشی و سەفەر. زۆر بەخێر بێی. گەڕیان هی هەموو هونەرمەندێکە و هی بە تایبەتی هونەرمەندە میللیەکان گەڕیان ماڵی خۆیانە پێویست ناکا پێویستیش ناکا بە هونەرمەندانە بوترێ ئەو هونەرمەندانە بێ خۆیان قەیچێکا عەیبەی تیا نیە کورە کاکە بە قورعان من مەشغوڵم پەیوەندیم پێوە بکەن برا ئاوا بەرنامەی جوانتان بۆ ئەکەم باش. زیاتر ئیشەکانت لەگەڵ چ هونەرمەندێک هەیە؟ وەڵی پێشتر لەگەڵ کاک مادیا مەدی ڕزار حەفلە و زەواجمان بەیەکەوە بردووە. باش. ئەوە ئەو ئەنجا وەک هونەرمەند بەخوا مەگەر لە سوتفەیەکا دانیشتنێ شتێکا بەریەک کەوتمان بێک نا لای کەڵ هیچ هونەرمەندێکا ناقدێنێک شت. یعنی ئیشەکانت زیاتر خۆت تایبەتە ئارە بە خۆت. وەڵا. زۆر باشە ڕێزم بۆ مەهدی ڕەزا هەیە بۆ وەڵا من و مەهدی مکەسەراتمان پێکەوە زۆریش ڕێباز لەم شەوانەیە مشکیلەیە برادەرێکم بردمی بۆ مۆڵێک باشە کە چوین من خۆ دەزانی هیوایەتم عیب نەبێ پێڵاوە جا هەست چیش لە ئەوروپاوە تەلەفونم بۆ گاڵە جووتە پێڵاوم بۆ بنێرن ئەڵێم جووتە پێڵاوم بۆ بنێرە کاکە دە شتێکی تر بڵێ بۆ خاتری خوا حەزم لێ یانی بە دەست خۆم نیە جا ئینزلاق و فەقەراتیشمە تۆبیش لە پێ یەکەم ئیتر وتی وەرە جەلال بە بڕوا بکە ئاوا لە پێم کردبوو سێ جار سەیری بنەکەیم کرد عەیب نەبێ وتم زانم چلە ئینجا جوان سەیرم کرد وتم ئەمە ڕەنگەکەی ناگۆڕێ وتی کاک جەلال مەیکە بە هین لەسەرمان لە ڕادیۆکە وتم وەڵا ئێوە حازر و بزر یەکسەر باس یەکەم ئەم بەرنامەیە خۆشەویستیم بۆی هەیە چاوی ماجەکەم بەس زۆری عەزیەت دا باشە. کوێشم هەیە. کاک توانا داوای گۆرانیەکی گەڕیانی لێ کردی ئیحراج نابی ئاساییە؟ نەوەڵا سەر یەک کۆپلێکی بۆ ئەڵێن هەر مەقامی کاک ئاروان شارەوانیە. خۆشەویستیم بۆی هەیە بۆ هەر بە مەقام وتێتی ئێمە یەک کۆپلێکی بۆ ئەڵێن بۆ کاک توانا. کاک توانا بەڵێ. کۆپلێکی بۆ ئەڵێن بۆ ماکرۆ بە گەڕان و لە خزمەتیا. ئەی ئافەرین. ڕۆژێکە لاوێ سەرگەرم و ماغرور ڕۆژێکە لاوێ سەرگەرم و ماغرور لە ناو یاراندا بە نازان مەنسوور لە ناو یاراندا بە نازان مەنسوور. ئەی دا لە دایکی تاوەی توانی وتاواری باوکی بە هیچ نەزانی بە هیچ نەزانی. دڵی چووە سەرێ دراوسێ ماڵێ ژنێکی زۆر جوان خۆشخەت و خاوڵێ و خۆشخەت و خاوڵێ. ئیشارەت بە چاو پێکەنین بەدەم بە بەینیان ناچوو نە زۆر و نەکەم نە زۆر و نەکەم. دەست باواسی زۆر و یەکتری گەوسان هەتاواکو یەکیان لە یەکتراسان. دەست باواسی زۆر و یەکتری گەوسان هەتاواکو یەکیان لە یەکترازان. دایکی لاوەکەش کە بەمەی زانی کەوتە تەکبیری زۆر بە ئاسانی زۆر بە ئاسانی وتی خوشکەکەم مەیە بۆ ماڵم خراپمان مەکە و مەشکێنە باڵم مەشکێنە باڵم. ئەم کوڕی منە و سەرسەری مەکە و لە خۆشی دنیا و بێبەشی مەکە بێبەشی مەکە. ژنی دراوسێ کەسانی وایەوە ژنی دراوسێ کەسانی وایەوە تەرکی ماڵی کرد نەهاتە کایەوە تەرکی ماڵی کرد نەهاتە کایەوە لە پاش یەک دوو ڕۆژ کوڕای لاک بوو بۆ نەهاتن یاوار تەواو خەمبار بوو بۆ نەهاتن یاوار تەواو خەمبار بوو شەوێک لە شاوان زۆر بە پەنهانی چوو بۆ لای دۆستاوە هیچ کەس نەیزانی چوو بۆ لای دۆستی هیچ کەس نەیزانی وتی گیانەکەم بۆ تەرکی کردم بە چاوە خەسەمەوە من مردم. کەس وتی دایکی زانی و یاو هەرا بڕۆی بردم نازانی دوێنێ کەسی پێکردم کەسی پێکردم. کوڕ وتی تۆ چییە فەرمووی سەرم لە ڕێتا و پەردەی دڵەکەم خاکی بەرپێتە خاکی بەرپێتە. کەس وتی یەگەر بمە میوانت دەست خەمە ملت بێمە سەر ڕاونت دایکت سک بدڕە و دڵی دەربێنە مەیخە بەیانی ئەمشەو بۆم بێنە. کوڕ بە نەزانی حاڵ ڕای کردۆ بۆ ماڵ سک دایکی دڕی سابار ئەحواڵ. دڵی دەرێنا و خستیە سەر دەستی بردی بۆ یاری دووری ماوەسی دووری ماوەسی. هێندەی پەلە کرد کوڕی مل قەوی پێیان خلیسکا و دڵ کەوتە سەوی دڵ کەوتە سەوی. بە زوبانی حاڵ دڵاواتە سوبان. وتی ئەی ڕۆڵە و دەسم بە داومان دەسم بە دامان. هۆشت بێ یا پێ دەخی لە نەخۆشخانە زال و خوار نەبی زال و خوار نەبی. قەزاو لە گیانم لەسەر خۆ بڕۆ و یەشت پێ نەگا و بمکەی ڕەنجەڕۆ بمکەی ڕەنجەڕۆ. چاو بنوقێنە و لە نان و ئاوت پەڕۆشۆری نەدێ بێنە بەرچاوت بێنە بەرچاوت. ئەو ساوەزانی کە دایک چییە و بۆچی تۆ تۆسێ ئارامت نییە. بڕۆ خوا لەگەڵ خۆت و یارەکەت بڕۆ خوا لەگەڵ خۆت و یارەکەت ناسدێ نەماوە لە لای دایکەکەت لە لای دایکەکەت. من بنێرە گۆڕ خۆشت لە دنیا من بنێرە گۆڕ خۆشت لە دنیا و ڕۆژێ سووتێی بە تاقی تەنیا بە تاقی تەنیا. خۆشەویستی تەواوی ستافی گەڕێ. ئای دەس و چاو قوربان کاکە جەلال. بەس کردار گیان جاران تەواوکردن وا نەبوو. من پێم وەڵا من پێم وتم یەکسەر تەواوی گە نا نا خەتای نەبوو. یەکسەری عازن نایەتێ. وەڵا دەردی ڕێباز دەڵێ پژملی کرد یەکسەر. دەس و چاو بە قوربانم کاکە کاکە شاکار دەست خۆش کاکە بە قوربانم بە ساغە بوو. لە هونەرمەندەکانە زیاتر با بڵێن وتی لەگەڵ کاک مەهدیە ئیش هین کردووە بەڵام من لەگەڵ کاروان شارەوانیشا زۆر جار لەگەڵ وەڵای لەگەڵ هەمویان لە کاروان شارانیە ڕێز خۆشەویستیم بۆ ئەم گۆرانی ئەویشە بە مەقام و توێتیم لە لەوە گوێم لێ بووە باش ڕێز خۆشەویستیم بۆ ئێوە کاک کاروان شارەوانی هەمویان دۆست و برادەر من ڕێز و حورمەتم بۆیان هەیە. منیش حورمەتم بۆ هەمویان هەیە. بەسەرهاتێ شتێکی خۆش کە لە ئاهەنگەکانە بەسەرت هاتبێ یان. وەڵای بەسەرهات. یا لە شوێنی کارەکانت. بە تاکید وەڵای ستۆدیۆکمان دانابوو لە بازیان وابزانم ئەو شەوەش گێڕامەوە ستۆدیۆکمان دانابوو قعدەیەکمان تیا کرد پێشتر. باش. ئاو دەبەکە ئەو دەبە لە ئەو دوو سەعاتەم بەس ستۆ جگەرەم تێکردووە تەقریبەن تا نیوەی ئاو بووە دوای ماست کاکاکامی خۆشەوی عاسفەکەی کرد ئەوی شەر خەڵکی بازیانە دوای شەر کۆمەڵە گەنج هاتن گادێکیان تیا کرد ئەوەنە بە خۆشی وتی گۆرانەی وت کە حەماس گەر بوویتی ئەگە یەکسەر پەلامار دەباوەکەی قڕا وتی وەڵای نەبخوا کوت ماڵا بن نیوە کرچی نەخوا سیان بەخوا ئەرە وەڵا بەشە ئەوم بیرە وەڵا کاکە جەلال. دەست و چاوت خۆش. قوربانەوە. کردار گیان تۆ دەمێکە خەریکی؟ سێ ساڵە یاخوا لەش ساغ بێ. ئەی تۆ شاکار گیان؟ منیش هەر چوار ساڵێ و ناوە. هەر پێکەوەن کاک جەلال. یعنی ماشەڵاتان لێ بێ ئەڵێ هیکڵ و جیکڵن بێ. بە دایمی بەیەکەوەن؟ وەڵا ڕەقەمەکانتان وەرەگرم بە. وەڵا تەشبیات بە خۆیان زۆر بەڕێزن کاکە جەلال. دەست و چاوتان خۆش بێ دوو ئاگردار و جوان و بەتوانا و چاک. یاخوا دەستان خۆش بێ. سەماعی فێر بوون؟ کێ یارمەتی دەرتان بوو؟ یوتوب؟ ئەو ڕۆژە دانەیەکم دابوو وتم چۆن فێر بووی وتی وەڵا خاڵە جەلال بە سپۆنسەری یوتوب وتم جاران وا نەبوو لەشتان ساغ بێ ئەی ئێوە شتێکی خۆش کورە بەسەرهاتێ شتێک کە تایبەت بێ بە هەردووکتان با بڵێ بەخوا هیچ ئادەی شاکارا چی سیر دەکەم تۆ بەزمە لایە خۆ مەزان زام سەری زەلام کە مەزان کاکە خۆ ئەڵغامم دانەنا هەزار بەر بار بە عەلبری ئەوان بیگێڕم لەگەڵ کاک مادیە حەفلەک ماوە لە دوودارە بوو وابزانم بەڵێ هەروەنا شاباشە خوێنرایەوە کابرای سەرچۆپی سەرخۆش بوو وا بڵێین سیلاحی بە یەک دەست تەقەیە کرد ئەوە بە مەهدی پێی دەست یادە خوارەوە تێکی هەر خوار حمی کرد کەس پێوە نەبوو نام زاوە قەمێکی لە شوێنە ئا ئەمە نابوو دوای کابرای تەقەکەرەکە بوو ئەم زاوە لە شوێ قەمەی دەرکرد جا یەک شتیش پێ بڵێم حورمەتەن بۆ کاک مەهدی تۆزێ کاتی خۆی ئێمە زۆر حەزەرمان لە مەهدیە کرد حەفلەکانی هەمووی تۆزێ بە کێشە بوون. ئەرەڵا لە دوکانیش کردمان هەر خەریو کێشەیە ڕووە. جا ڕۆژە لە شوێنە بووین بوو بە بیگرە و بەری و بەزم و ڕەزم وتم مادی وتی ئا وتم کاکە جارێک تر پێم مەڵێ بۆم شوێنە ئەرێ وتی کاکە ئی هاوار خەتای منە وتم وەڵای خەتای تۆیش نییە بەس تر نازانم مەتی تۆ ئەڵێی بایەقوشی ئەچیتە هەر شوێن ئەتی ڕێبازە چوینە هەر شوێنێک ناگەیشتە لەفە بوو بە بەزم خوا ئاگای لێیە. ئنجا بە دوای عەقدەکەشا ڕاکە. خۆ نازانی تر کە بوو بە هۆسە کابرا پارە نایەتێ. جا کە پێوتم بۆ حەفلە هەموو پێشەکی هەمووی وەرگرتووە هی بەخوا وەرم گرتووە چونکە هەموو ناگاتە لەفە بە بەزم و بۆی نابێ. باش ئەچینە لای گۆرانیەکی تری کاکە هیوا و لە خزمەتا نابن. لێین عەفو کاک سەید. هیوای لێ نیە چاوەگێڕم بۆ هیوا. زاتی خوا ئێستا ئەزانی چی شتێکی هیوا خاکی هاتە بەرچاو کورد لە فەیسبوک. کاک تۆ ئێستا کاتەوە. سەوتی سازمان بەرێ. ئا ئەبێ داغڵ بێ ئەو کات. ئادەی با بڕوا. ساڵانێکە لە دووری بێوەفای دەناڵم ئەی بێوەفای بێویژدان بۆ سەیری ناکەی حاڵم. هێندە یاریم پێ دەکەی وا دەزانی مناڵم نەخێر یاری ئازیزم ئێستا 25 ساڵم. ئێستا من ئامادەمە تۆ بی بە بووکی ماڵم بەڵام لە لای تۆوایە تۆ من لە خەون و خەیاڵم چاکەزانم کە مردم ناپرسی لە هەواڵم شیوانم لە بۆ ناکەی گەلێ بێوەفای زاڵم قوربانێ بم گۆڵەی ڕۆژمەوێ وە کوڕی خاڵم ئەوەش وان بۆ دەڵێ ئەوە بەسیانی دەیڵێ بەو بەندە ڕای دەماڵم بەو بەندە ڕای دەماڵم ناوی تۆ باسی تۆ لە ناو دڵمە هەموو ڕۆژێکم وەکو یەک وەها ناوی تۆ باسی تۆ لە ناو دڵمایە هەموو ڕۆژێکم وەکو یەک وەها نەزدار گوڵی ئەوینم هاودەمی خەندە و ژینم هیوا واواتمەر تۆی بێ تۆ تاریکە ژینم بۆ جەلال گۆڵی خوایە مەرگی نەبینم. ئافەرم. دڵشکاندووم ئازیزم وەرە چاکی کەرەوە ئەوەش قەی بەم ندابوو نامەوێ بیبەرەوە. دڵشکاندووم ئازیزم وەرە چاکی کەرەوە ئەوەش قەی بەم ندابوو نامەوێ بیبەرەوە. تۆ خەمت بە مناسان مەشروبا جگەرەوە. لەسەر یەشقی ناپاکی لە ماڵ کرامە دەرەوە. لەسەر یەشقی ناپاکی لە ماڵ کرامە دەرەوە. داماوی لەو ژیانە بە من نەڵەی وەرەوە. لەگەڵ تۆشیان بێسوودە کەوتوومە زەرەرەوە کەوتوومە زەرەرەوە. ناوی تۆ باسی تۆ لە ناو دڵمایە هەموو ڕۆژێکم وەکو یەک وایە. ناوی تۆ باسی تۆ لە ناو دڵمایە هەموو ڕۆژێکم وەکو یەک وایە. نەزار گوڵی ئەوینم هاودەمی خەندە و ژینم هیوا واواتمەر تۆی بێ تۆ تاریکە ژینم هیوا واواتمەر تۆی بێ تۆ تاریکە ژینم. گەردوون خۆ دەسانی زۆر سزادراوم زۆر سزادراوم. خوا گیان خۆ دەساونی زۆر سزادراوم زۆر سزادراوم. لە ڕێگەی یەشقاوە تەوا سوتاوم تەوا سوتاوم. خوا گیان چاوەڕێی ڕەحم و بەزەی تۆم لە ناوەشقاوە سوتێم ئەگڕێم وەکو مۆم ئەگڕێم وەکو مۆم. بڕۆ یاری بێوەفا بڕۆ حەشا لە تۆ بێ بەخوا یەجێ بەخۆ ناڵێم شێتە ڕووی باوک ڕەش بێ. بەخوا کە سور بزانی شێتە کەسێک کوش بێ نازانم ئەو دڵەی تۆ ئاخر چۆن مورتەعە بێ. بژی جەلال گۆڵەی گوێت لە بەندی برات بێ پێشکەشکار هەم هونەرمەند پێشکەشکار ڕاوا دەبێ پێشکەشکار ڕاوا دەبێ ئەوی تۆ باسی تۆ لە ناو دڵمایە هەموو ڕۆژێکم وەکو یەک وایە نەزار گوڵی یەوینم ئاو دەمی خەندە و ژینم هیوا واوا دەمەر تۆی بێ تۆ تاریکە ژینم هیوا واوا دەمەر تۆی بێ تۆ تاریکە ژینم. دەم خۆش دەست خۆش کرد دادگیان ئەوە تەواو کردن گیان دەست و چاوی تۆش خۆش دەست و چاوتان خۆش بێ قوربانم کاک جەلال گیان. ئافەرم بەند جوان ئەڵێی بەڕاستی. بەقوربانت ئیشەڵا بتوانین خزمەتێ پێوە بکەین. تایبەتمەندی خۆی هەیە. بەڵێ خۆشەویستان من بەرەو کۆتایی بەرنامەکەم ئەچم لەبەرئەوەی کاژمێر 3:30 بەرنامەیەکی ترم هەیە لەگەڵ هونەرمەندی کۆیە کاکە ڕێبوار کۆیی لە خزمەتان ئابم ڕاستەوخۆ چاوتان لەسەر HD گەڕیان ڕاستەوخۆ لامەبەن لەگەڵ live ی page ەکان گیان تەواو نانا زۆر باش دەست و چاوە خۆش خۆشەویستان سپاس بۆ کاکە ڕێباز چاوی ماجەکەم سپاسی ئاوی سلێمانی و ئایکی و فازلین ئەکەم سپاس بۆ کاکە میشا تیکتۆکی جەلال گوڵی کردۆتەوە چەند دەقەیەکی تر هەر ڕاستەوخۆ لە خزمەتانا بم لەگەڵ هونەرمەند کاکە ڕێبوار کۆیی و ئەم دوو ئاسپە جوانە لە خزمەتیانا بم سپاس بۆ کاکە سەیوان مەقوربانە مەقوربانم کاکە جەلال زۆر خۆم خۆشحاڵ ئەزانم کە توانیم لەم کاتەیا خزمەتێ بێ و تەواوی ستافی ڕادیۆی گەڕیان کەم دەستخۆشی بۆم برا ئازیزانە و بۆ کاکە بورهان و کاکە ئالانی خۆشەویست چاویەکە بێ کە داماچەکەم. زۆر زۆر سپاس بۆ جەناب و ئێمە لە کاتمان گرتی دەست خۆشی بۆ ئوم دوو ئاسپە جوانە لە دوای ئەمەش عەزێتان نەیەم و پەیوەندیشمان نەبێ ئیشەڵا بەیەکەوە دەست و چاوتان خۆش بێ خۆشەویستان چەند دەقەیەکی تر بە گۆرانیەکی کاکە سەیوان یەینە فلیقاندنی بەرنامەکەمان ڕاستەوخۆ یەمەوە خزمەتە. ئەخیر بەرهەممان پێشکەش کرد. بەسەرچاو بەسەرچاو بە قوربانە بم هەر باشی حەپلەی بڕواتەوە. من مەریوانی. تۆز مەریوە وانی من مەریوە وانی تۆز مەریوە وانی داین ڕانەکەو بمرم سەر خەمە با وانی داین ڕانەکەو شێتە و سەر خەمە با وانی. دەی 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 من مەریوە وانی فارسی ناسا وانێ من مەریوە وانی فارسی ناسا وانم بە زمانی ما چۆشێتە قەزاو لەگیا وانم بە زمانی ما چۆشێتە قەزاو لەگیا وانم من مەریوە وانی تۆز مەریوە وانی من مەریوە وانی تۆز مەریوە وانی داینێ ڕانەکەو بمرم سەر خەمە با وانی دەی سەر خەمە با وانی. سێجار بۆ مانگەی خڕنەگان فەرمانەی داوەوە سێجار بۆ مانگەی خڕنەگان فەرمانەی داوەوە هێشتا مەیلی تۆم خڕنەگان بە کەس هێنە داوەوە هێشتا مەیلی تۆم خڕنەگان بە کەس هێنە داوەوە وەی خڕنە و ماڵم خڕنەگان خڕنەی مەڕمەڕی وەی خڕنە و ماڵم خڕنەگان خڕنەی مەڕمەڕی دەرکام لێ بکەوە بێوەفا پەنجەی پامپەڕی پەنجەی پامپەڕی. تو کەڵیشگارە خرنەگان خوا لێومی کردوە زەر تو کەڵیشگارە خرنەگان خوا لێومی کردوە زەر کاتێ کۆکم خرنەگان هەر یارم یەشێدەر کاتێ کۆکم خرنەگان هەر یارم یەشێدەر وەی خرنە و ماڵم خرنەگان خرنەی ئامۆزا وەی خرنە و ماڵم خرنەگان خرنەی ئامۆزا بە چاو یارم بە چاو حەما بە دڵێ ناڕەزا بە چاو یارم بە چاو کردار بە دڵێ ناڕەزا. ئەوە تۆ ڕۆشی خڕنەگان وایم لێ بەجێیەش ئەوە تۆ ڕۆشی خڕنەگان وایم لێ بەجێیەش نەزانی دوای تۆ خڕنەگان وا چەندم جەفاژێش نەزانی دوای تۆ خڕنەگان وا چەندم جەفاژێش وەی خڕنە و ماڵم خڕنەگان وەی خڕنەی لێوە بێ وەی خڕنە و ماڵم خڕنەگان هەر خڕنەی لێوە بێ چەقڵە لەو چەمە خڕنەگان هەر لێوە بێ چەقڵە لەو چەمە خڕنەگان هەر ماگەی پێوە بێ بۆ ستافی گەڕیانە هەر هەمووی پێشکەش بێ بۆ ستافی ئەم گەڕیانە هەر هەمووی پێشکەش بێ هەر هەمووی پێشکەش بێ.